سلاو چونن هاوران هاوران وچی بالینم پیدا بو روژک لە ڕۆژان چۆنیەتی دروستکردنی ماشا پپونجی و بۆدانم زۆر خەڵکی داوا کرده بوو ئێستاش فێرکاریەکە و دێ بۆدانم ئینشاڵا و چتە چی پێویستە و چ دێت تێکەی و چ پێش چ دێت تێکەی و هەموو یەکێک دێ بۆدانم خەتوە خەتوە جارێ یەکەم تشت ماشا دێنین ئەمە ماشن هاوڕێیان لە دوو ماشا ئاوە سماقە دێنین سماقە هەندێک دوو سێ پەرداغێت ئاوا گەرم دێت تێکە هەندێ حازر کەین و بی باش ترشیەکەی بدەتێ دوای پونجێ دێنین پونگەکە چەندی زۆر بی باشە زۆر کەسێت هەی داواتکەنت بێن ئەوە پونگەیان نەعنەعە نەخێر ئەوە پونگە لە ناو مێرگ و تشتا دەڕوێت ئەوە هەلتەنش مارامەیە هەی پونگەکە ئەسلی کوردەواری خۆماریە فول ڤیتامینە بۆ سینگ و تشتێ باشە بۆ دیابێ کورە بۆ جسمە بۆ تەندروستی بۆ هەمە تشتێ باشە بیبەرە چین پێویستە بیبەرە پچەکە تیژە زۆر یەک بیبەر بەسە ئەوەش خێخێش دێتێکەین ئەوەش برنجە برنجەکی دەرەجێچشە ئەوجا هاوڕێیان ئێستا لە دوو ئێرە خەتوە خەتوە دێ بۆنگۆ دانێم دێت پێش چرسە ئاگردانێ چ دێت تێکەی دوایە چ دێت تێکەی چەندە قادەی کۆری دێ کو کۆری چ باشە چ باش نییە ئەوجا هاوڕان یەکەم تشت ماشەت خۆ دێنین جوان جوان ماشەت خۆ دێ شۆی نەبە ماشەت مێت کوردی نێت ئەسلی نە کرش و تشتێ سەر کێوی تۆز و تشتەکەی بەردەکان دێ دێگرین دێ جوان شۆین یەکەم تشت ماشەکان دێ ئێستا ئاگردانێ دی ماشەکان پچەک بکۆرن هاوڕێیان ئێستاش ماشەکانی جوان جوان شوشن و خاین کرده و مەنجەرە چین ئینا و ماشەکانی تمەنجەرێ کردن ئێستا دێ سەر تەباخێ دانێن هەتا ماشەکان پچەک دکۆرن ئەجا خەتۆی دیکە دێ دەست پێکەین وای بابا با تەباخیش پێکەین مەنجەرە بینین لسە دانێن ماشەکەشین لسە تەباخێ دانە و ئاگرنێ بن پێکردی و هەندە ئاوێنا تێکردی تەقریبەن 5 لیترێت ئاوێنێ تێکردی ئەوە حەسەب دروست کردن خودتا است اما من زرم یه گفره مهندی آب خود تکی داد جاک می تکم تکی که کمتر آف دی تکی بس تی به حساب آن دی که پیچک آف زیاد بی چون که برنجو پونگو تشتاش دی تکی آف کش پیچک دی کم بی اوزاد به حساب آن دی که با اوی ماشکه یا روم بیه پیت نبی اوران تقریبا نیف ساعت ماشد خوندان آنه هشتا ماشکان پا تواوی نکوری نه هشتا چاورکن تا ماشکان تکورن خطوه خطوه چاوره بن ئەو هاوڕێیان پونگەمە پونگەکە زۆرە ناسکە یعنیە پیر و ئەف چتانە نیە لە بە هەندێک جارێ تێ ناکەین پشتی برنج تێکردنی ئەوجا پونگەکەی تێکەین بەس ئەگەر زانیت پونگان گوێ پیرە ناسک نییە پونگەکەی پچەک زوو دێ تێکەن بۆ ئەوەی پونگەکە بکۆری ئەش دێ برنج تێکەین تەقریبەن 40 دەقەیە ماشێت مەتە کۆرن برنجین تێکرد بیبەرشین تێکرد جەماعەت ئێستا خێش دێ تێکەین ئەوجا حەسەب بخۆتان چەند خی دەیتکێنن گوە و گوێ بدرێ خۆنە ڕان لە دوو برنج و بیبەر و خێی پونگەکەی دێ تێکەین ئاه بەخوا نازدارە هێ وای بابەزایە پتامەزا پونگەکە چەندی زۆر بی خۆشترە یعنی وە بی برنج و ماشەکان تناف پونجێ ڕادیار نەبن وای بابێ منۆ وای چ خۆشە هاوران پونجشین تێکرد جوان نازدار ئەوجا هەست کەین پچەک ئاڤیاکەم کردی هەندێک ئاڤادیکیا گەرم دێت تێکەین چونکە با هشک نەبی با ڕۆم بی چونکە ئەگەر هشک بی ناخورێت بی لای ڕۆم بی پڕۆنیە خۆشە نازدارە دە هاوڕان ئاخر خطوە تەقریبەن ئاوە سماقەکەی دێ تێکەین بۆ لەبەرەوەی سماق پچەکەت ترشە ئەگەر سماقەکەی لە دوو پونگ و چتە زوو تێکەی پونگەکەی دێ چڕکە یعنی وە ناکە پونگەکە بکۆری ئەوجا لە چاوەڕەکەین ئاخر تشت ئاوە سماقەکەی دێ تێکەین ئەوجا هاوڕان پێش ئاوە سماقە یەک پیت ڕوونش زەیت بی ڕوون بی دێ تێکەین ڕان ئێستاش سڕێ ئاوە سماقەکەی دێ تێکەین بەخوا دێ پتام و مزر بی عەمرێ من ئای زادێ خۆش بی زادێ خۆین بینگۆ ناخۆش هاوڕێیان هەڤە ئاخر خەتوە بوو تەقریبەن ئێستا بەستێ مای پچەک بکۆری بینین سە سفرێ دانێین و بخۆین بخوا نازدارە دەرچۆی جەماعەت بەس شتای مای تەواومەز بوو چێ بی جەماعەت ئەوە ماشە پونگەمەش حازر بوو ئامادە بوو بەخوا شتێکی ڕاقیە هێ بێنگۆ ناخۆش وای چە پتامە جەماعەت سەر با قوڕینە ناخۆن یا نازیات کە نازیا هێ
Բարքան խոշտին խորդնա քրդավարիա կլասիկա ռոմանսիա դերեձեկա բարքա խորնակա զորրաղ յանի նաֆարիդ կադիմ զորբան հիվատյանավ խորնա չկա բո եւ պստիֆադե բո հանասե բո սինջի բո համա ձիսմը հավրան դրուսկան բո խոն տակկան ո դերեձեկա ժահավրան նոնե զոտան պրսիարտան բո դրուս բի բո սպիվազին տենակր պիվազե տենակեն լուբերո այ տամաս տրշիեկո պունգեկե դիտեկ դալբանդե պեբե պիվազ խոշտը պիվազե տենակեն բաշա